إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. خۆشەویستەکانم، گەورەترین عیبادەت لە ڕۆژانی جومعەدا سەڵەواتدانە لەسەر پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام. حەق و مافی ئەو پێغەمبەرە بەسەرمانەوە صلی اللە علیه وسلم ئەوەیە کە زۆر یادی بکەین، زۆر زیکری بکەین. یاد و زیکری پێغەمبەری خواش علیە الصلوە والسلام بە صەڵەوات دانە لەسەری. اللهم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراهیم وعلی آل ابراهیم انک حمید مجید. اللهم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراهیم وعلی آل ابراهیم انک حمید مجید. أني بغير محمد لن أقتدي الشوق حركني.